ئیوا هەو بۆ ئایفۆن 17 دانایە لەگەری جوان لە بۆ ماڕازانتەوە ئیوا هەو بۆ کلیلی سیارەی دانایە. تەبان سەرچاوەی ئەم ملپێچە سورێکی ئێستا بووتە trend ی بازاڕێ، سەرچاوەکەی لە ئەنیمەیشنێکەوە وەرگیراوە کە گەنجێکە کچێک قوتار دەکات لە دەستی چەند قاچاغچییەک، لە پاشان ئەو ملپێچەی دەداتێ وەکو ڕەمزی خۆشەویستی و وەفایەک لە بۆی. بۆیە ئێستاش کە خواستەکی زۆری لەسەرە و مەسەلەن ناوبانگێکی زۆر زۆر باشی دەرهینایە لە تەواوی جیهان و لە هەرێمی کوردستاندا و خواستەکی زۆری لەسەرە. باش باسی ئەوە بوو کە بزانم کچان زیاتر دەیکڕن یان کوڕان؟ زیاتر کوڕان دێن. بەڕاستی کە box ی دەڕازینەمە لێکوانە و ملپێچی دادەنین ئیوا هەو بۆ ئایفۆن 17 دانایە لەگەری جوان لە بۆ ماڕازانتەوە ئیوا هەو بۆ کلیلی سیارەی دانایە ئیتر هەر کەسە و بەپێی مادی خۆی ئەمە box ەکە لۆ دەڕازێینەوە جاری وایە 100 دلاری و بابەتی ئیتر میترۆ و نەستەلە ئەوانە لەگە دادەنین. تەبعەن زیاتر ئەوەی گوتم ئەوانەی کە کڕیارەکانمان گەنجن باشە زیاتر لە بۆ ئەزیز و خۆشەویستەکانیان دەیکڕن لە بۆ داچی منداران و ئیتر box یان لۆ دەڕازێینەوە و بە جوانترین شێوە. باشە. بەڵێ تەبعەن سەرەتا لە بەرنامەم نەبوو ئیش لێ بکەم بەڕاستی. بەڵام کە هەستم کرد بە سعرێکی زۆر زۆر گران دەفرۆشێتن و دوکاندارەکان ئیستغلالێکی زۆر دەکەن پێم خۆش بوو منیش بەشدار بم و ئەوە بوو کە ڤیدیۆیەکم کرد و بەڕاستی ڤیدیۆیەکەم دەنگدانەوەی زۆر زۆر باشی و بینەرێکی زۆر زۆر باشی لە تۆڕە کۆمەلایەتەکان و سعرێکی زۆر زۆر ناسب ئەمە لێکوانە پێشکەش بە بلۆگەرەکانمان. زیاتر تەڵەبیەکان یەک دانە و دوو دانە بووە. و ئەمە لێکوانە کە تەڵەبیە دەکات ئەمە جوان لێکوان لوی دەڕازینەوە ئالوی دەکەینە ناو box و ئیتر لەسەر خواستی کەسەکە دەکەوێتن کە کوی لە بۆی دابنی. باشە. تەبعەن چەند جۆرە چیە بەڵام کۆ ئێستا کە بوویتە trend ئەو جۆرەیانە ئەگەر لە کامیرەکەی وازع دیار بیتن ئەو جۆرەیان quality بارزە شتێکی زۆر زۆر تایبەتە و ڕەنگە سوورە تێرەکەیتی ڕەنگەکی زۆر زۆر جوانی هەیە و سەبارەت بە نرخەشی نرخی زۆر زۆر مناسبە لەکنەمە هەستم دەکرد کە لە جێیان کە دانەکت پێ دەکڕی بە سعرەکی زۆر لێکوانە تانی سێ چار دانەی پێ بکڕی یعنی سەرەکی وەها مناسبمان لە بۆ دانایە بە quality بەرزەکە و بە بابەتەکی زۆر زۆر quality بەرز و قوماشەکی بارز جوانی هەیە. بەڵێ تەبعەن لە سەرەتاکەیدا بەڵێ لەبەرەوەی کە هات لە خیلال یەکەم ڕیکلامی یەک لە یەک ڕۆژ لە بۆ دوو ڕۆژی تەبعەن هەر لێشمان بڕا نەما لەبەرەوەی خواستەکی زۆر زۆری لەسەر بوو بەڵام لە پاشان بە عەدەدێکی زۆرمان هیناوە ئێستا بە جوملە و بە مفرەدیش بەردەستە.